سڵاتان لێ بەڕێزانی خۆشەویست بەخێر بێن بۆ تاقیکردنەوەی پێنج تست 35 پرسیاری یەکەم. What is the name of the term the divine right of king؟ ئەڵێمە واتای ئەم دەستەواژە چییە؟ divine right of king واتە مافی پاشایەتی بوون لە خواوە مافی پاشایەتی بوون لە خواوە یاخود مافی پاشایەتی بوونی خواوەندی. پێشتر لەوانەی ڕابردووە لە تاقیکردنەوەی 34 باسی ئەممان کرد بۆ شێگرتنەوە. یەکەم دانا the idea that the king was appointed by the landowner ئەو بیرۆکەیە بوو کە پاشا لەلایەن خاوەن زەویەکان و دەستنیشان بکرێ. The parliament and the king shared responsibility. پەرلەمان و پاشا بە پرسیارەتی هاوبەشەکەن. The king could be rule the country but the support of the parliament. The king could rule the country but with the support of parliament. پاشا توانە وڵاتەکە بەڕێوە بە بەڵام بە یارمەتی پەرلەمان. The idea that the king was directly appointed by God to rule. بیرۆکەی ئەو بوو کە پاشا ڕاستەخۆ لەلایەن خواوە دەستنیشان ئەکرێ و بۆ بەڕێوەبردنی وڵات بەڵێ. وەڵامی کەڵبژێرە لەمانە دەستەواژەی divine right of king واتە مافی پاشایەتی خواوە لە خواوە. پرسیاری یەکەم چوارەم دانەیە. The divine right of king referred to the idea that the king was directly appointed by the God to rule and that the king should be able to act without having to seek approval from parliament. واتە مافی پاشابوون لەلایەن خواوە مەبەستی ئەوەیە کە ئەو بیرۆکەیە بوو کە پاشا ڕاستەخۆ لەلایەن خواوە دەستنیشان ئەکرێ بۆ ئەوەی بە پرسیارەتی هەبێ وڵات بەڕێوەبەرێ و پاشا بتوانێت بەبێ ئەوەی ڕەزامەندی پەرلەمانی لەسەر بێت هەر شتێک بیەوەی بیکات. پرسیاری دووەم Who was the first person to lead the Roman invasion in Britain in 50 BC؟ واتە چێ یەکەم کەس بوو کە نوێنەرایەتی ڕۆمەکانی کرد بۆ داگیرکردنی بریتانیا لە 55 پێش مەسیح هاتنە دنیاوەی مەسیح. Emperor Claudius, Napoleon, Julius Caesar, William Caxton. وەڵامی کەڵبژێرە. سێم دانەیە. Julius Caesar led the Roman invasion of Britain in 50 BC. This was unsuccessful and for nearly 100 years Britain remained separate from the Roman emperor. Julius Caesar سەپەرشتی ڕۆمەکانی کرد بۆ داگیرکردنی بریتانیا لە 55 ساڵ پێشزاین. ئەم هەوڵە سەرکەوتوو نەبوو بۆ ماوەی 100 ساڵ بریتانیا بەجیایی مایەوە لە دوور لە ئیمپراتۆری ڕۆمەکان. پرسیاری سێم Which of the following is not a responsibility of the MPs؟ کامێ لەمانی خوارەوە بەر پرسیارەتی ئەندام پەرلەمانەکان نییە. Scrutinize and comment on what government doing واتە پرسیارکردن و تێبینینکردن لەسەر ئەوەی کە حکومەت چیەکە. Represent everyone in the constituency نوێنەرایەتی هەموو کەس بکەن لە دەستورە. Protect life and property بەرگریکردن لە ژیان و مەڵک. Debate important nation issues واتە گفتوگۆکردن لەسەر بابەتی گرنگی ئەم نیشتنەتەوە. کامە لەمانە بە پرسیارەتی MP نییە ئەندام پەرلەمان. وەڵامی کەڵبژێرە. بێگومان سێم دانەیە. بەرگریکردن لە ژیانی خەڵک و لە مڵکی خەڵک بە پرسیارەتی MP نییە و ئیشی پۆلیسە. MPs have a number of different responsibility. بەندە پەرلەمان ژمارەیەک بە پرسیارەتی خۆی هەیە. They represent everyone in their constituency. نوێنەرایەتی هەموو کەس دەکەن لە دەستوری خۆیانە. Help to create a new law. Scrutinize and comment on what the government is doing and debate important national issues. وهروها یاسا دروستکەن و پرسیاری تونگ و کۆمنت وەکو لێدوان لە حکومەت بکەم بزان کە حکومەت خەریکی چیە و هەروە گفتوگۆ بکەن لەسەر ئەو کێشە گرنگانەی نەتەوەکە هەیە. پرسیاری چوارم When Henry VIII took the title King of Ireland, English law were introduced and everyone
except for the local leader were expected to follow the instruction of the Lord Lieutenant in Dublin. ئەم دەستەواژەی ڕاستە ئەڵە کاتێک کە هێنێری هەشتەم ناسناوی پاشایەتی ئایلەندی پێدرا یاسای ئینگلیزەکان ناسەندرات بە ئەوەی کە هەموو کەس شوێنی بکێ بێجگە لە سەرۆکەکان بێجگە لە سەرکردەکانی ناوچەیی کە چاوەڕێیان نەکرد شوێن یاساکان نەکەون to follow the instruction of the وهروە شوێن ئەڵێ ببورن بە دووبارەی کەم بۆتان بۆی بە جوانی تێبگەن لە پرسیارەکە ئەڵێ کاتێک کە هێنێری هەشتەم بوو ناسناوی پاشایەتی ئایلەندی پێبەخشرات English law were introduced and everyone except for a local leader were expected to follow the instruction of the Lord Lieutenant in Dublin. واتە یاساکان یاخود ڕێساکانی ئینگلیس ناسەندرا بە خەڵک و everyone except for a local leader were expected هەموو کەس ئەبووایە کە شوێن ئەو یاسایانە بکەوێت بێجگە لە سەرکردەکانی ناوچەیی follow instruction of the Lord و هەروەها ئەبوو هەموو کەس شوێن ئەو ڕێنمایانە بکەون کە ئەدرێت بە Lord Lieutenant in Dublin. Lord Lieutenant و کەسەیە وەکو زابتێک وایە کەسێکی باڵە دەستە ئەبوو شوێن ئەو ڕێنمایانە بکەوتنایە کە لە دوبلین پێیانەدرا. ئەم دەستەواژەی ڕاستە ئەو غەڵەت. پرسیاری چوارم بگومان غەڵەتە. When Henry VIII took the title of king ئەڵێ کاتێک کە هێنری هەشتەم ناسنای پاشایەتی ئایلەندی پێدرا English law were introduced and local leader were expected to follow instruction و هەروەها سەرکردانی ناوچە ئەبووایە شوێن چاوەڕێیەکران لەیان کە شوێن ئەو یاسایانە بکەون ئەو ڕێنمایانە بکەون کە لەلایەن لۆرد لوتنەنەوە لە دوبلین پێشنیاریانە کرد. پرسیاری پێنجەم when is the anniversary of the Battle of the Boyne celebrated in Northern Ireland? کێیە بۆنەی و یادکردنەوەی جەنگی بۆیان کێ یادەکرێتەوە لە ئایلەندە باکوور؟ When is the anniversary of the Battle of the Boyne? کەی بۆنەی جەنگی بۆیان یادەکرێتەوە لە ئایلەندەی باکوور؟ کەی لە چ مانگە؟ مانگی 3 مانگی 5 مانگی 6 مانگی 7 وەڵامی هەڵبژێرە. بێگومان چوارم مانگی شەشەمە جون ئەو بوەرن مانگی 7. The Northern Ireland, the anniversary of the Battle of the Boyne is celebrated in July. ئەڵێ لە ئایلەندەی باکوور یادی جەنگی بۆیان بەڕێوە ئاچێت لە مانگی 7 and is also public holiday هەروەها پشوشی فەرمیشە. بورە بۆم زانی دیارە لە بیرم چووە. پرسیاری شەشەم The clock tower is named Elizabeth Tower. ئەو ساعەتی لەندەن ناوی لێنراوە بە ناوی Elizabeth Tower in honor of بۆ ڕێزگرتن لە Queen Elizabeth II Diamond Jubilee in 2012 واتە بۆ ڕێزگرتن لە ئەو ئاهەنگەی کە بۆ پاشاگەرێتی ئەژێڕێت کە پێڵن Diamond Jubilee واتە بۆ شاژن ئەلیزابەتی Diamond Jubilee دووەم لە 2012 یاخود Queen Elizabeth یەکەم لە Diamond Jubilee 2012 یاخود Queen Elizabeth دووەم لە Golden Jubilee in 2012 Queen Elizabeth یەکەم Golden Jubilee in 2002 ئەمیش 2002 وەڵامی هەڵبژێرە ئەو ساعەتی لەندەن ناوی ئەلیزابەتی لەندراوە ئەلیزابەت تاوەر بۆ کام ئەلیزابەتێ ئەلیزابەتی دووەم یەکەم وەڵامی هەڵبژێرە. پرسیاری شەشەم بێگومان ئەو تاوەرەی لەندەن زۆر کۆر نییە بۆیە بۆ ئەلیزابەتی دووەمە. The clock tower is named Elizabeth Tower. ساعتەکەی لەندەن ناوی ئەلیزابەت تاوەیە بۆ ڕێزگرتن بۆ Queen Elizabeth II Diamond Jubilee in 2012 بە بۆنەی جوبلی Diamond Jubilee ئەو بۆنەیە کە پاشا شاژن تیای یادەکرێتەوە کە بە ناو خەڵکەکەی ئاڕۆن بە ئەسپ و عارەبانە بۆ یادی Diamond Jubilee ئەلیزابەتی دووەم لە 2012 کرایەوە بۆیە ناوی تاوەرەکەشیان ناونە Queen Elizabeth. پرسیاری حوتەم when was Lincoln Cathedral built? کەی بوو کڵێسای لینکن دروست کرا؟ Cathedral
هەر بە مانای چێرج دێ بەڵام کەثیدرڵ دامە بینەکان زۆر جوانترن و گەورەترن. کەی کەنیسەی لینکن دروستکرا لە سەدەی 19ەمە لە سەدەی ناوەڕاستە لە دوای داگیرکردنی ڕۆمەکان لە سەدەی 18ەمە وەڵامێک هەڵبژێرە. بێگومان دووەمدانەیە. Lincoln Cathedral was built in the Middle Age or medieval times. واتە کڵێسای لینکن دروستکرا لە سەدەی ناوەڕاست یاخود سەدەکانی ناوەڕاست. پرسیاری هەشتەم. Which of the following territories forms part of the UK? کامێک لە ئەم بەشانەی خوارەوە بەشێکن لە شانشینی یەکگرتوو لە UK. Scotland, Isle of Man, Fiji, Saint Helena. وەڵامێک هەڵبژێرە. بێگومان سکۆتلەند بەشێکە لە UK. The UK is formed by England, Scotland, Wales and Northern Ireland. واتە UK شانشین یەکگرتوو دروستکراوە لە ئینگلند و سکۆتلەند و وێلز و Northern Ireland. How old was Edward VI when he died? تەمەنی ئیدوەردی شەشەم چەند بوو کاتێکە مرد؟ 15 ساڵ، 1 ساڵ، 12 ساڵ، 7 ساڵ. وەڵامێک هەڵبژێرە. 15 ساڵ. Edward VI died at the age of 15 after ruled for just over 6 years. ئیدوەردی شەشەم مرد لە تەمەنی 5 ساڵیە دوای ئەوەی کە فەرمانی کرد بۆ ماوەی تەنها 6 ساڵ. And his half-sister Mary became queen. بۆیە خوشکە زڕەکەی مێری بوو بە شاژن. پرسیاری دەیەم. What name was given to those who supported the king during the civil war that began in 1642? چنایەک درا بە ئەو لایەنگرانی کە لایەنگری پاشایان کرد لە جەنگی ناخۆیە لە شەڕی ناخۆیە کە دەستی پێکرد لە 1642. ناوەکەی نای ئەو کۆمەڵە خەڵکە چ بکە پشتگیری کینیان کرد پاشایان کرد. The Cavalier, the Suffragettes, ئەو دوانە چیان هەرێکە the Squareheads. وەڵامێک هەڵبژێر. بێگومان یەکەمدانە بوو. During the civil war that started in 1642, those who supported the king, the Cavaliers, and those who supported Parliament, the Roundheads. لە شەڕی ناخۆیە کە لە ساڵی 1642 دەستی پێکرد ئەو کەسانی کە پشتگیری پاشایان کرد ناویان کەڤلارز بوو و ئەو کەسانی کە پاڵپشتی پەرلەمانیان کرد و پشتگیری پەرلەمانیان کرد ناویان لە خۆیان نابوو Roundheads. پرسیاری 11. The right to fair trial is not included amongst the principle of the European Convention of Human Rights. ئەڵێ مافی دادگایەکی دادپەروەرانە بەشێک نییە یاخود لە ناو بنەماکانی پەیمانی ئەوروپا نیە بۆ مافەکانی مرۆڤ. ئایا ئەم دەستەواژەیە ڕاستە یاخود غەڵەتە؟ هەر ئاشکرایە. من پێم وایە غەڵەتە. False. The right to a fair trial is one of the principles of the European Convention of Human Rights. ئەڵێ مافی دادگایکردنێکی ڕەوا یەکێکە لە بنەماکانی پەیمانی ئەوروپا بۆ مافی مرۆڤ. پرسیاری 12. Why was Queen Mary known as a Bloody Mary? ئەڵێ بۆ Queen Mary ناسرا بوو بە مێری خوێناوی Bloody Mary. She used to drink a lot لەبەرەوەی زۆری خواردەوە because of all the blood from the war she caused لەبەرەوەی ئەم هەموو خوێنەی کە لە جانکانە ڕشتی. She was a devoted Catholic and persecuted Protestant لەبەرەوەی ئەوش کە مێری کاثۆلیکێکی زۆر سەخت بوو و پرۆتێستانەکانی چەوساندەوە. She used to punish the people. ئەو خەڵکی سزادە. وەڵامی هەڵبژێرە لەمانەی خوارەوە. بێگومان سێمدانە بوو. Queen Mary was a devoted Catholic and persecuted Protestant. Queen Mary یاخود شاژن مێری کاثۆلیکێکی زۆر سەخت بوو. کاثۆلیکێکی زۆر سەخت بوو بۆیە ئەوانەی کە لە سەر دینی پرۆتێستان بوون سزادان و کوشتن. For the reason she became known as a bloody. بۆ ئەم هۆکارە ناسرا بە مێری خوێناوی. پرسیاری 13. Which of the following sentences is true? کامێک لەم دەستەواژانەی خوارەوە ڕاستە.
The UK is governed by the parliament sitting in Edinburgh. بەریتانیا بەڕێوەچێ لەلای ئەو پەرلەمانی کە لە ئیدنبرۆ دانیشن. Scotland and Wales have parliament or assembly for their own, but not Northern Ireland. Scotland و Wales پەرلەمانی خۆیان هەیە بۆ بەڕێوەبردنی خۆیان، بەڵام Northern Ireland با کوردنێتی. Scotland, Wales and Northern Ireland also have parliament or assembly of their own with developed powers in defined areas. Scotland و Wales و Northern Ireland پەرلەمانی خۆیان هەیە و بەڕێوەبەراتی خۆیان هەیە و هەروەها دەسەڵاتێکی سنوردارکراویشیان هەیە لە هێنە ناوچەیە. The UK is governed by the parliament sitting in Glasgow. بەریتانیا شانشینی یەکگرتوو دەسەڵاتی بەڕێوەچێ لە پەرلەمان کە دانیشتووە لە گلاسگۆ. کامێک لەمانەی خوارەوە ڕاستە، وەڵامی هەڵبژێرە. بێگومان سێم دانەیە. Scotland, Wales and Northern Ireland also have parliament or assemblies of their own. واتە سکۆتلەندا وێلس و Northern Ireland هەروەها پەرلەمانیان هەیە و هەروەها نوێنەرایەتیان هەیە ئی خۆیان with devolved powers in defined areas. وەک لەگەڵ دەسەڵاتێکی سنوردارکراو لە هێنە ناوچەیە. Which of the following lines from Shakespeare plays and poems is often still quoted? و کامێک لە ئەم دێڕانەی خوارەوەی شێکسپێر لە شان و نامۆ شێعرەکانی تاوەکو ئێستاش ئەوترێتەوە. کامێک لە ئەم دێڕانەی خوارەوەی شێکسپێر لە شان و نامۆ شێعرەکانی تاوەکو ئێستاش ئەوترێتەوە. A daffodil by another name, all the world's a stage, we shall never surrender, you shall be with me. وەڵامی هەڵبژێرە لەوانەی خوارەوە. بێگومان دووەم دانەیە. All the world is a stage, واتە هەموو جیهان سەکۆیەکە, is a line from William Shakespeare plays as you like it. ئەمە دێڕێکە لە شانۆنامەی شێکسپێر ئەو شانۆنامەی شێکسپێر کە ئەڵێ as you like it چۆن حەزت لێیەتی هەر وەک چۆن بەدڵتە. How many volunteers did the National Trust have when its first formed in 1895? ئەڵە چەند خۆبەخشی هەیە ڕێکخراوی National Trust واتە متمانەی نیشتیمانی کاتێک کە لە سەرتاوە دامەزرا لە ساڵی 1995 واتە چەند خۆبەخشی هەبوو لە سەرتاوە کە ڕێکخراوی National Trust دامەزرا لە ساڵی 1985 2 3 200 300 وەڵامی هەڵبژێرە. بێگومان لەلایەن دوو کەسەوە دامەزراوە ڕێکخراوی بوو بە سێ کەس ڕێکخراوی خێرخوازی National Trust لەلایەن سێ کەسەوە دامەزراوە. National Trust ئەوەیە کە ئەرکی پاراستنی پارک و شوێنە سرشتەکان و شوێنە بەناوبانگەکانی بریتانیا و بینا بەناوبانگەکانی لە ئەستۆیە کە ڕێکخراوێکی خێرخوازیە خەڵکێکی زۆر بە خۆبەخشیشی بۆکە زیاتر لە 100,000 کەس بە خۆبەخشیشی بۆکە لەم کاتێ. The National Trust was founded in 1895 by 3 volunteers. National Trust لەلایەن سێ کەسەوە لە ساڵی 1895 دامەزرا لەلایەن سێ کەسەوە سێ خێرخوازەوە. پرسیاری 16 In the UK, brutality and violence in the home is not a crime. ئەڵە لە بەریتانیا دڕندەیی و خراپەکاری لە ماڵەوە تاوان نییە. ئایا ئەمە ڕاستە یا خراپە؟ ڕاستە یاخود ڕاست نییە. True or false؟ بێگومان غەڵەتە. False. In the UK, brutality and violence in the home is a serious crime. بەڵێ لە بەریتانیا دڕندەیی و خراپەکاری لە ماڵەوە تاوانێکی زۆر جدیە. پرسیاری حەڤێم When did modern tennis involved in England? When did
modern tense involved in England واتە تنسی مۆدێرن کەی لە ئینگلتەرا پەرەیستاند یاری تنسی مۆدێرن کەی لە ئینگلتەرا پەرەیستان یاخود لە ئینگلند in the early 18th century لە سەرەتای سەدەی هەژدەیەمە in the late 18th century لە کۆتایی سەدەی هەژدەیەمە in the early 19th century لە سەرەتای سەدەی نۆزدەیەمە in the late 19th century لە کۆتایی سەدەی نۆزدەیەمە وەڵامی هەڵبژێرە بێگومان چوارەمدانەیە modern tense involved in England in the late 19th century واتە تنسی مۆدێرن تنسی مۆدێرن لە ئینگلتەرا پەرەیستان لە کۆتایی سەدەی نۆزدەیەمە پرسیاری هەژدەیەم UK laws ensure that people are not treated unfairly in any area of life or work because of their age, disability, sex, pregnancy, maternity, race, religion or belief, sexuality or material status. واتە یاساکانی بەریتانیا ئەوە پشڕاست دەکەنەوە یاخود دڵنیایی ئەوەدەن بە خەڵک کە هیچ کەسێک نادەت پەروەرانە مامەڵەی لەگەڵا ناکرێت لە ژیانیان لەسەر ئیش بەهۆی تەمەنیانەوە کەمەندامێتیانەوە ڕەگەزیانەوە دووجیانن لە حاڵەتی دووجیانیە بەهۆی ئاینیانەوە بیر و باوەڕوە جۆری سێکسەکەیان بۆ لازبیانن گەین کەسێکن و ئایا ڕەبەنن ماونەتەوە قەیران یاخود بێوەژنن بە هیچ شەوێک فەرقوجیاتی ناکرێ و هەر کەسێک بێڕێزی بۆ بکە ئەتوانێت سکاڵای سە تۆمارکە و یاسا پاڵپشتی لێک ئایەوە ڕاستە و غەڵەت بێگومان ڕاستە پرسیاری نۆزدەیەم The population is very equally distributed over the four part of the UK ئەڵێ دانیشتوانی بەریتانیا زۆر بە دادپەروەرانە دابەش بۆ بەسەر چوار پاشی بەریتانیا ئایا ڕاستە و غەڵەت بێگومان غەڵەتە The population is very ئەگە بیرتان بێ ئەمەم بۆ خوێندنەوە The population is very unequally distributed over the four parts of UK England more or less constantly makes up for 84% of the total population, Wales around 5%, Scotland just over 8%, and Northern Ireland less than 3%. واتە دانیشتوانی بەریتانیا ئەم بوشانە زۆر گرنگە سەرنجی پێ بێ لە بەروی جارەوەیە پرسیارەکەی چۆن کردووە ئەگەر ڕستەکە بە جوانی نەخوێن بێتەوە یاخود گوێ نەگرت پێ کێشەیە The population is very واتە دانیشتوانەکەی زۆر بە نادادپەروەرانە بە یەکسانی دابەش بۆ بەسەر چوار باشەکەی بەریتانیا شانشینی یەکگرتوو ئینگلند کەم و زۆر بە بەردەوامی نزیکەی 84% دانیشتوانی بەریتانیا هەیە وێلز نزیکەی 5% سکۆتلەندا کەمێک لەسەر و لە 8% و نۆردەرن ئایلەند ئایلەندای باکوور کەمتر لە 3%. پرسیاری 20 Where was Anna Boleyn executed? Anna Boleyn لەکوێ لە سێدارەدا یاخود کوژرا In Conway Castle لە قەڵای Conway at the Tower of London لە تاوەرەکەی لە باڵەخانەی لندن at the House of Parliament لە بینای پەرلەمانە in France لە فەڕەنسا وەڵامێک هەڵبژێرە دووەمدانەیە Annie Boleyn was executed at the Tower of London Annie کوژرای خۆست لە سێدارەدا لە باڵەخانەی لندن لە تاوەری لندن پرسیاری 21 At the beginning of the Middle Age Ireland was not an independent country لە سەرەتای سەدەی ناوەڕاستە ئایلند وڵاتێکی سەربەخۆ نەبوو ئایا ڕاستە یاخود غەڵەتە وەڵامێک هەڵبژێرە غەڵەتە بێگومان At the beginning of Middle Age Ireland was an independent country لە سەرەتای سەدەی ناوەڕاستە ئایلند وڵاتێکی سەربەخۆ بوو پرسیاری 22 Since 1997 some powers have been devolved from central government to give people in Wales, Scotland and Northern Ireland more control over matters that directly affect them. واتە لە ساڵی 1997
نەوەحەوتەوە هەندێک دەسەڵات لە حکومەتی ناوەندیەوە بۆ مەستی حکومەتی ناوەندی باسی لەندەنە هەنە دەسەڵات لە حکومەتی ناوەندیەوە وەرگیراون بۆ ئەوەی کۆنتڕۆڵی زیاتر بە خەڵکی وێلس و سکۆتلەندە و ئایلەندای باکوور بدرێت بۆ ئەوەی بتوانە ڕاستەوخە لەسەر ئەو بابەتانی کە کاریگەری لەسەر ئەوان هەیە قسە بکەن یاخود بڕیار بدەن. ئایا ئەمە ڕاستە یاخود غەڵەتە؟ پرسیاری 22. بەڵێ ڕاستە. 23 پرسیاری 23 Where did Mary Stuart, the Queen of Scotland, spend most of her childhood? لەکوێ مێری ستوەرت شاژنی سکۆتلەندە لەکوێ تەواوی ژیانی زۆرینەی ژیانی مناڵەتی بەسەر بردووە؟ مێری ستوەرت شاژنی سکۆتلەندە لەکوێ زۆرینەی ژیانی مناڵەتی بەسەر بردووە؟ سپانیا، جێرمەنی، ئەڵمانیا، هۆڵەندا، فەڕەنسا. وەڵامێک هەڵبژێرە. لە فەڕەنسا. Mary Stuart, the Queen of Scotland, شاژنی سکۆتلەند, spent most of her childhood in France. زۆرینەی تەمەنی مناڵەتی لە فەڕەنسا بەسەر بردووە. پرسیاری کۆتایی تاقیکردنەوەی 35 پرسیاری 24 During the Middle Age, several cathedrals had windows of stained glass telling stories about. ئەڵە لە سەدەی ناوەڕاستە چەندەها کەثیدرال وەک پێم وتیت کەثیدرال واتە کەنیسەی گەورە و جوان و کۆن چەندەها کەنیسەی گەورە لەسەر جامەکانیان نووسرا و شت نووسرا بوو ئەو نووسراوە چیرۆکی دەربارەی چی لەمانی خوارەوە باسە کرد واتە ئەو چیرۆکی کە لەسەر ئەو جامانە نووسرا بوو دەربارەی کامێک لەمانی خوارەوە بوو. The journey of pilgrimage to the Canterbury گەشتیارەکان یاخود گەشتەوەکان ئەوانەی کاچن بۆ حەج بۆ کەنتەبەری Noah's Ark کەشتەکەی نوح The Bible and Christian Saint واتە پیرۆزەتی ئینجیل و مەسیحێت Medieval Priests قەرشەکانی سەدەی ناوەڕاست. وەڵامێک لەوانەی خوارەوە هەڵبژێرە. بێگومان سێمدانەیە During the Middle Age لە سەدەی ناوەڕاستە several cathedrals had windows of stained glass. چەندها کەنیسە پەنجەرەیان پێ بوو کە شتی لەسەر نووسرا بوو stained glass. Telling stories about the Bible and Christian Saint. چیرۆکیان لەسەر نووسرا بوو چیرۆکان دەربارەی بایبڵ و کەسە پیرۆزیەتی بایبڵ و مەسیحێت بوو. The glass in York Minster is a famous example. ئەو شوشەی کە لە یۆرک منستەرە نمونەیەکی بەناوبانگە. ئەمە کۆتایی تاقیکردنەوەی 35 بوو. هیوادارم سوتان لێ وەرگرت بێت.